لکاتێکدا پلەکانی گەرمان نزیکەی 50 پلەیە. ئەما بارودۆخی خانەنشینان یەڵبجێ لە کاتی وەرگرتنی مووچەدا. دەبێت چەند ساعاتێک لەسەردا بمێننەوە. تا ئێستاش میکانیزمێکی گونجاو لەلایەن حکومەتەوە بۆ دابەشکردنی مووچەی خانەنشینی نەگیراوەتە بەر، تاکو خانەنشینان ڕوبڕووی زەحمەت و بارگرانی نەبنەوە. 30 سال لەمەوە پێش ئەم حکومەتە بەدەست خانەنشینە بوو، هەر لە فەراشیەکەوە تاکو وەزیر، هەتاکو بەرزتر، هەر هەموو خانەنشین کراوە ئەمە وەفاکەیانە. ئەوانی بە کەژە بوون، ئێمە خزمەتمان کە ئەمە حکومەتمان بن بەڕێوە. ئەوان بە نانەرخە ئاژیان، ئەوە ئێستا شتەکە بەڵاو دی بوویە. وەڵاهی زۆر ناڕەحەت خەڵوە لێگە بەم گەرمایە خەڵکی ئەمەنە ئەوە سێ بەدیاری بچەوە و زۆر ناڕەحەتی تر ئەبێ چارەسەر بدۆزنەوە بۆم کێشەی. بە ساڵاچوان و ئەوانەی لێرە مووچە وەردەگرن هەندێک کات بۆ هۆی قەرەباڵقی و پاڵەپەستەوە تەندروستیان تێک دەچێت. خانەنشینان دەڵێن ئەو مووچەی وەری دەگرین بەشی بژێوی ژیانیان ناکات و پێش ئەوەی وەری بگرین خەرجمان کردووە. هاوڵاتیەکیش لە بەردەم بانکی هەڵەبجە گۆرانی بۆ ئەو بارودۆخە دەڵێت کە مووچە خۆرانی تێکەوتووە. ئاگیام گۆرانیمانە بۆ تێت، حکومەتمان نییە، هیچمان نییە، بەرەڵاییەوەتەوە. سێ مانگ جارە مووچەیە بن، ئەمەش مووچەکە ئاوە ئەدرێت، ئیستیفادەی لێ یەکەین. ئەڕۆینە ژووری چۆ بە 3 ساعت پەنجەرەکەی خۆمان نادۆزینەوە، ڕەقەمەکەمان بەنێو بڕۆین و پارەکەی وەرەگرین لە دوێن و قەژرا. الله ئەکبەر، خومەینی ڕەهبەر. باشەوە گۆرانی بۆ کێ وت؟ وەڵای ئەزانیشی ئەوەنە دڵم تەنگە لە خۆی لە داخانە و گۆرانی مە بووە. کرێشی مووچەکەم 240 هەزارە، 100 یەدەم بە کرێخان و 25 یەدەم بە مەوریدێ، 25 شێڕا بۆ ئاو کارەبای ترە مە 150، ئەی ماڵ و مناڵ بە 90 هەزار ڕوا بەڕێوە. سێ مانگ جارێکیش گۆرانیە چی بوو توخوا بۆچی دووبارەی ناگەی؟ وتی ڕۆژێ لە ڕۆژانی جانی جان قەزای ڕەبانی و سۆفیە و لکەریم سەرگەکەی هانی و هەم دنیوەیەکی تاو هەمی قاچی بڕیار بوو وان لە ژوورەوە. نەوەڵا کەسێک ناتکە کە پێمان بێژێت و ڕێگمان وێسێنی و بڕۆین مەعاشەکە وەرگرە. تا ئێستا دابەشکردنی مووچە لە هەڵەبجە لە ڕێگەی تەنیا یەک بانکەوە دابەش دەکرێت و چارەسەری سەرگرتنی مووچەخۆران نەکراوە. حکومەتیش میکانیزمی نوێی نییە بۆ دابەشکردنی مووچەی مووچەخۆران. لە هەرێمی کوردستانیش لەبەردەم بانکەکان بۆی قەرەباڵقی و پاڵەپەستەوە تا ئێستا ژمارەیەک خانەنشین گیانیان لەدەستداوە. تەنانەت هەندێک کات ئۆتۆمبیلی فریاکەوتن لەبەردەم بانکەکان بۆ حاڵەتی لەناکاو دادەنرێت. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.